جبوان غريب كان أبرزود ريباني أبوان غريب كان أبرزود ريباني خوابدي باكر مي وغريب كان سيدك وتاني وجرك بالإيمان وشيء وتسلقونا تكولا قلين هنير وتكياب تختو فتريدر شيان وسرهوياب هشمز هويا اوه هم ساليان نجيب ششميدر جنين وعريان جان ونسنار هرسين بساران نير وسرز قواد وفايقلان سورة فيت فين دجنو باولنگان قلاي شيران وويني هلوخان ئیدیم دێ وەزنا و جۆڵان دێ مەکان سەر و ماو چەنی دەگای فەقیەکان دەڵە مەرز و زۆم ئەسپەرێز ماوە دەشتە قەڵبێ چۆڵ جەرگمەشکاوە دەگاو عالما و ژۆنی هەواری مەسکەن و مەواخر و ڕواری دەل مەکانەکەی پەنجەڕەنگینم چەمچە نەخشینا هێشور نشینم دەگاگا ڕاگە و گەشت و سێرانی ڕوو بە هەوارە بووک و مارانی بە نەغمەی عودی سوتاوی بە نەشئەی تاسی تاساوی ئەمێستەش گەرچی عەیش و عوشرەتێ هەر تاڵ و تاڵاوە بە مەرجی تۆ لە پاشانیشە خۆی تاڵاوی تاڵاوی بەڕێزانی ئامادەبوان جارە دەروێرەکات ئاوەش وەشحاڵن مێجە بەش و دووەم و ڕووی یەرەم و ئی فیستیڤاڵێ چەمی جەنابی تا دلێ پڕە کاغەزەکە شێعر ناسکەکانە کۆبینە جارەتر سەرچەمە و ئیلهام و شێعرا ڕەنگە ئاسروشتەوە شەهۆرەمانیە بۆ کە هەمیشە گۆرانواتەنی ڕێبوارە خاتە ئەندێشەی بێبن ڕەنگە ئاسروشتە جوانە بوو کە هەمیشە چاگۆ ئیلهام و تەمام و شێعرەکە وەزارت لێ دەرەی دلێ قەڵوەزی دلێ گەڵای مراسە روشانۆ پەپولێوە و چەنی هەنگێوە دووە ڕەنگە تەمام و ئیلهام و ئی سروشتێ بوو با پەڵەوارانان بجی و ملو سروشت و هۆرەمانی وێشەرە چاگۆ ئێمە جارەتەر و جەڕوو یەرەمۆی فیستیڤاڵیە ملمێت لێ نوویستەی ئی کەلیمە کە سەرچەمۆی کەلیمە جگاتاکە زەردەشتیەوە چاگۆ ئامێنێرە و پەیاپەی چەنی تاریخی چەنی مێژووی ئی ڕستێ ئی جملێ ئی وشیملە ئەگەر ئێمە تەوەجۆ کەرمێ هەرجە درێ مەڕەکانە کەسانێوە کە نوێنە و نەقاشی کەرێنێ کەسانێوە شاعرێ بێنێ کەسانێوە موسیقیش ژەنێنێ ئینێ گر گەرەکشا بێت چیرۆکێوە گێڵنانێوە چیرۆک خود و ژیانیان خود و زندگیان کە ئێمە هەر ڕۆژ چەنیش سەر و کارمان هەن بەڵام بەداخەوە پێی چێشی ئاگرنگێ تایبەتمەندیە کە سەراسەر و جەهانیانە مەریۆ بە چیرۆکێ مەشولاو ئێمە نەریۆ چیرۆکە گرنگیوە تایبەتیشان پێیشۆناسە و هەر خەڵکێوە هەر ملەتێوە شمە ئەمریکای لاتینی بە کێ مەشناسێ بە چیشی مەشناستێ سەر و تاقویانە و کێوە ئێرنەسە وێنگوێنیان ئانتوان چخۆڤ نیەن جایزە نۆبڵەکان ئەکسەرەن بە کێ دریاینێ گیان و گزیدەری هیچ کەس پێسەوە ئێمە بەدبەخت و نگبەر نیەن وەڵێ و گر کەسێوە دەست بە هەرمانێ مەویمێ زوو کەردێ دێران تۆ لووە پەی خیاوان و واری تۆش پەی کوجی و فەرهادی یۆ مەدەم پەی ئایاگانە پەیمان نریاینێرە خوا براڕۆ هەر وەختیە مەگنونە خیاوان و مێڵانی حساوی شەکەت و مانیا مەونە ئی خیاوانێ پەڕێنێجە پیسی و پۆخلی چێوێ فرێش ئافرەدانێ توتە و کتۆ و مڵێ هەچی دڵق و پیسیان مەشێونانێش چێوانێ چاگەمەوین مێلاوێمان و ماچمێ ئینێ هەرمان و کێنە
جەشمەژ مەشارووە ئاکو و جی و خیاوانێ یەکجار هەرمان و ئێمە فرەمەکەران جارجار هەردووە دەسێمەنیەونە سەر و سەرەی مەرە و بێڵەکەی مەوزوونە وەر و پای و مەلوو ویرەرە بە ئەڵنە و ئیشاریە چڵ فەقیرە شەنێ گۆشت و برنج و نان و چێوانێ تەر پشتگیان تەنیا ئێمە مەزانم جیاوازی و ئاکو و جی و خیاوانێ چێشەن ئاسۆ حەفرە چێوێم دیێ پۆکێ وەختی هەرمانەکەمان تەمام کردو و گێڵایمێوە پەیدا و یەکترینی هەر کامان چێوێ گێڵنێوە هەر یۆمان چیرۆکێ وەشمەنە بێ یۆ وێنێژێ سێبێنێوە یۆ تەریرتە کاغەزە لێشانە چێوانە ئەڵاجەویشانی سەبێ یۆمان چێوێژدا دەست و سەر هەرمانکەرەکەی ئاڵی زوو پێی ئانەیە ئێمە نەوینمێش شار شۆواتش مەڵۆژ دەست و شارەوانی ئاوەختەوێژ مەزانە بەجارەوە گرت دێماواتمان نیشانمانش بە بەڵام گۆشش پەنە نەڵامێدووە شەکەت و مانیا ئامانێ وەدانە هەرچانە بم دەرە مۆیانە خوای ناردەیوە بۆ گەنج یۆ مەکشۆ سیپاڵەکەم هەرچا بەرەنەوەتێ و یەکسەر دوانێ حمام ئیدارەی نگبەت یاگی و حمامی ژنیەنە فزەی ژنمە تەواوم کردمەنە بە شەقی مۆزامان بەر ڕۆی دمای خەریک و هەرمانی بێنێ ناکانە قیژێەوە چڵکنانێ شەرە ئەجیام کتەن یا تووتەن سەرم ئاسەرە بەڵام ئابلیە ماچی ئی کابرا مەردە بۆ هۆر ژێزان و دەستش گرتانێ ماچوو ئەمن گیان و بابە حیز و تۆنانێ داڵیانەوە واتم تو خوا بەرم مەکەرانێ خۆیەوەش کرد و واتش هەڕە سەرەتەرە تۆ فرەچی زووتر بەرکردیانی جەیانەی جەهاوماڵی جەئی دنیاینە ئانە 50 ساڵەتەرش پیس و پۆخڵی جەم کرد چۆدمان چێژمەکەری وەرم نمەڵێنە نا ئەمن هەتا مەردەی نایناچەنی گیان و تۆنانێ 50 ئەڵنەوێت ئازارم دێنە هەتا کەی هەناسێ هۆرمەکێشی وێتەن گەرەکڵ بێگونە شەیتانەکان و ئایانە دۆڵەمەنیە بەری بشۆریشان و پەیانەی بەریشانەوە ئاڕۆ هەتا وێرەکە ئەمن زوخا و تۆم چەشتە نەزانێنێ چەنی مافم چەنەڵ پسانونە یان ویرتە نامێ و کوڕوکناچەوەت ئێسەوە دەست و ئاڵیشان وەخ بێ هەلا هەلایشان کەرانێ سۆ هەتا وێرەگە چەمێ زیید کردێنێەوە هەتا تیکێوە تەڵایە چێوێتەر بێزیوە تۆ فرە ئازارە داینان وێم جەوێم و جەگیانەکان و تەری تەریق مەونەوە ئەڵنەجر و بەرگی پیست کردنمان ئەمنیش بۆ تۆم گرتن خیاوانە نەمەوێری هەر حاجی مڵاو ڕئیس و ڕۆسا بۆی وەشێشان ئیلا ئەولا شاگرتە نەرە لاو هەر بۆ لاوێ هەر بۆ ئاڵیشان هۆرمەلووشان نەوەشی مەکەران بەڵام وەختێوە تۆ لاشانە مەوێری وێشان لامەڵانێ نەکا ناوە شێڵپەنە بۆ هەر شێڵپەنە بواچ و پەنەڵکەر و هەڵای هەر کەمەن ئەی ڕۆح و من تو خوا هەرمانێوە پەیکەرە تۆ گیانەنی و ژیرتەر و زۆردارتەرەنی ڕزگارم کەرە ئەچی هەرمانێنە ئینەیچە مەزانۆ ئەر ئێمە نەویمێ ئیشارە مەگەنۆ ئیسە کێش پینەیە مەزانۆ دەیگیانەکە گر کەسێوە بە شان و باڵ و شمەرە مەنازۆ ئەڕاز ماچینە هەرمانەوە خاستەرم پەی بێزەوە هەرمانەوە تۆش بێنە قسەواتەی بە ئەمن زوخا و خەڵکی و خەجاڵەت و ژەن و زاڕۆڵەکەیم کەمان تۆش بێنی بار و سەر و باران جیا ئانەیە مەڵهەمێوە پەی گیانین بینە ئازارم مەڵێنە ئەی کێ ئازارڵ بۆ ئینە چەند ساڵن چەنی تۆ ئامێنان ئەر تۆ نەویاشی ئەمن چکۆ بێنێ ئەڵنە ئەمنیش ملکەچ و سەرەوەنە شویان نەوێنێ هەتا تۆ پێسەبی ئەمنیش پێسە و تۆ نانێ باشان هەرمانەوە پەیکەرە بۆ هەرمانەکەمان بەشکەرمێ تۆ بڕێوەشان ئەمنیش بڕێوە تەرشان تۆ حازم پەنە بڵە ئەمنیش بڕێ هەرمانێن مەکەر و ئەمن گیان و تۆنان ئەی گەمژە پێسە و وێتەنان نمواڕیۆنە یانی چێژ نمواڕیەی یانی دەستکرد و وێمەنی وێ وەشکردنی دەی پاسە بۆ بچی فیزمەکەری تۆش چا بۆ گەنیێنە بسوچە جا ئەمن کەمتر نەوینە خۆ فرەتەر نیێنی گیانەکەم سەرژ وەنە شێویە شڵەکیان نێرە و چەنی و دڵقەکە و دەستیم هەتا تاوان فرەمدا ئاوێرەکە قەسەمم وارد هەتا شار پێسە بۆ و هەتا گیانەکەم جەوێم کەمتەر بۆ گزی نەڵەونە نازگت دارگ فصل بهاران نازگت دارگ فصل بهاران شیرین آرای جازی زرد و کوساران شیرین آرای جازی زرد و کوساران aman mimi gurji aman mimi gurji aman mimi gurji kewana uleba Allah wa alayhi minutu
روح وشاكي برما أي روح وشاكي برما روح وشاكي برما قلتون روي عزيز نزاك وبوشان قلتون روي عزيز نزاك وبوشان وفراوان تنسي لازز نادي دم جوشان ورواوان تنسي لازز نادي دم جوشان أمان ميم قرزيو خياح فيراوان خياح فيراوان إشكاز بخيال عزيز بمران ياوان ويرو بمران ياوان عزيز بمران ياوان فوريز سبحان دلتا زي خوان فوريز سبحان دلتا زي خوان شنو بايكا والعزيز قوشي سراوان شنو بايكا والعزيز قوشي سراوان قوشي سراوان رقاي تويلي رقاي تويلي بچاوي كيلي من ديل مناي ويرطوبة جبيل اي رطوبة جبيل وي توبة جبيل يشوهم خيمين يشوهم خيمين وانا مسر داوي سروين مداوي سرتا باي جسم ماجز اير ورداو سرتا باي جسم ماجز اير ورداو باهر صامان وإباحني قنال كالك حلكانو جسر طاوفال ويرو جسر طاوفال أهل سقوياي سوتي زامي وين إذا حمات أخوة ويرو عدم كاميون وي عدم كاميون عزيز عدم كاميون کەلتور و هەورامانی بەشێ زیندەن بەشێ فرق گرنگە جە کەلتوری گشتی نەتەوە و کوردی من فرە جارێ واتەنم ئەگەر کوردستان بەس هەورامانش بوو وەسش ئەگەی چیوی تەرش نەبوو بەڵام کەلتوری بنکە هەم فیسیفاڵیش کەرۆ هم كوري روشن بيريز بي خاون فكر و نووسرا و شاعرا و ئەدیبا ناوچەی هۆرامانی کەرۆ هەر تایبەت نییە بە ناوچە هۆرامانی و ینی چێوەکەمە ناوی هۆرامانیون بەڵام خەڵکی کەتاوە بەشداری کەرۆ ئینە بوو بەهۆ گەشەکردەی و بەهۆ بزوتنەوەی ئەدەبی گۆرانی کە ئەدەبی گۆرانی هەورامی و زەنگەنە و شەبەک و نازام کێوانە زۆر ئەگرێتەوە بیەی شۆناسی نەتەوەیی و دیالکتی هەورامی باسمێ یا شێوەزار یا واسمێ زوان ئەڵبەتە ماسمێ زمان دیارە خۆ زیان مەبەسمە دەستوری زەبانەیەکە یا بەڵێ چه تەسیرگوزاریەوەش بێن چه کاریگەریەوەش سەر و پێکەوە ژیانی نەتەوە کوردی بیەن و سەر و دەقەمێژوویەکاوە دەقەمێژووکاوە بێمێشەوە پێی تا ئەدەبیات و ئارە و قسەکردە و ئارە خەڵکو و کوردستانی و هەورامانی زارە وەڵێ گرچی وینە ناوچە و هۆرامانی بەشێن بەشێ دانەبڕیاین جە کوردستانی گەورەی بەڵام بەشێ فرە زیندە و وریان دەبارەی نیشتمانیۆ وێ مازانمێ فرە لە ناوچە هۆرامانی پێ ورکەوتێنێ کە بەشداریە ڕاستەوخۆشاکردن جە بزوتنەوە و جە شۆشەکە کوردینە شۆشەکە شێخ مەحموودی سەرکردەی سپا و شێخ مەحموودی مەحموودخانی جڵێ بیان کانینە مایەی شانازین کە پەی هەورامان هەرجە کۆنەوە پێ ئەچینی ورکن مەسرە بەی نمونەی واسمێت هەورامان
شخصی چانە ورکەوتن 1000 ساڵن گەرەکشان نامن بزرەکەرا هەر بزرەمە بوو لەبارە و زمانیەوە بێمێ سەر و زمانی کە تۆی هینە کرد سەر و زمانیشۆ زمان شێوە و هەورامی و زاری هەورامی ڕائامان خاصة بارو شعرنا أدبياتنا يعني كيو شعري هورامي وانو هل بسنة مع ساق أوروبا ساكتين زمان بيش زماني فرنسين هوراماني تدلش وزاركا همو كردستان شوزارو هورامي شوزارين صعين بين صفت بين بارو شعرنا جير بفكرينا رفيقي تو ياوي مانجا باب سومن آخرنا وشكروبي كان شني تنافو حمالي دايونيان واتو اگر حزنا كريني آخرو عاقبتن بو بسويت بيشي بسو جولك كان شني ودنا وردت قورة تا إذا ميان ججمره ما دام ياسين الجيا انلبشي ليش عبنا مخنكنو تا بصوتو عوسوي بانيوه هر هيزي يريداني مدي دايره وقت شني تنافكي خلينيوه تشيرين نقيزيش عديني داخم يقولانه بيشي مشكنانيوه چنی تنافکی یوه پیوره اجمکشان تواجی بالوکی بزنو بیه په تنافکی دمن پهلار مکرو هر دوی پیور باز اجمکشان هر پاسه پیچی نملو بابه مره جه ایش نملش سورو به چمو پشیلکان وینین پنم ماچان شید بیان دیونیان واچو اگر شید بیان آنی بسو گوچکان ویشا کرینی ایش قورا بابه تانره چندون تالین دی هر چی شاپنه مکری سفلینی فیفیش همه نیان ورو چمتقاکان شانوه وردی بینی پیو همساما بی ایتو دا بابا رانکرگکان ساقی وزی ورو دمو پشیلکان امنیج وقتا به میراق کرو لیکاویم شورا بی نتاوینی بگرو داخل دست گرینی پیچکشنه پیشان الاچ من نگیل بی چره ها باوان شیویا و نالینت کرده بالیوم ننانو دوبرن بو ایلا وسیشن داخل تون ممرو حرام زاله دین ممری بتون و توست توتا یاگید تو الله أمنني جنا بابم الله بشيلانني إيقش دستني ما شي بشيلان دينا الصفلينة هرتني بابا داماغا كم أجاوي مكرو يانا الله الناس تنافكش برو يانا واشي تشيشني توقو هريتي موري جواران ورم فرش دا حوشكي بابم فرشكت بي تنافكي بارستر باركري وقرستر بي ويم زانيني الله مبلبج وانا مجيرو دلجنا بيا هم ساكي مانو واشي تشوقا بنكوتا تنافكي بلا تشيرو بالو الونخت ياري بابل بي یاکه گرتانی الان ماچو واچی به بابل حرفی تنافی مخنیکنوند اینا ای پیا همساما کرگش به اردین می کارش راسته و پیا خودم با کسش پره نزانو خیرش کردینه دلونه واتمه شیر مگر پیا پشیلان بو دبم نلا پوشانو بلان بابا داماگم پسو چیشی کرنشانو صحتا ورگه پیا پشیلان پالو دلاقه کشانه جمنوری داخم او دیموا دلاقه نه پشیلکان ظریف مبینو پاس واقش بران بیدزی و عنوانی یانش لا دلاقه کش هر یانو ایمه دیار نبی الان چند ظریف دیارنه هر یانو ایمه دیار بی الان چند ظریف دیارنه نه حقش نین عاشقو بشیلانه نیکابرا هر چی شیشه بینه مارم وقت بشیلکان ملو داره ولیشنه کول پیشی کنله نیوه آیا چی بسو توته پم دینی و شاورنی پمره بلان پاسل لقشاد دینی چوی ترپود لیله میشه جا به استراحتش نشینی لتماشو لقفریت شاکرینی الان وقت مرده بسو آیشان کل فریکری هر درد بشیلش گرته بی والتانيج وقت بيا همساكا ما كوتشش كد تني بشيلكان ما خليانيش قرتي بي ايبرو اوبرو كوجاكي كريني وقت جيان كنش كري هاتشي واتشا بو بيلاج نلواني چم يجن خوجيا بي واتشني چمراتونه ايتن نزانيني اچم بيسچ رويانو كابري مليو تمكشانيا دلي تاوتي بابن بتنافكي بيناشو رماني وناس مواتم قينش ميونج بابن بو قشبون يعني ويري چوار دانش بتنافكي كيشي دمو چمره هر وشو چميم گروي گرويني آخر الام جارجار اجلكيم شوري بابم دسي انقص تنافكيش بينا دوشنه تامني بينا تاواش دسش بو تقنو يسمى مردينا جركشن جسش بشوارو عزارج بلو بابم يانكوي مانجدمو مرده الام بولتو يانو بيو بشيلكان جسه بابشم بسو آلي صح تاورجك اسمو كارج بين بالو دلاقي و بدلاقي چوله ديه ان ديا هناسش هركيشه هر تا هناسش چنيا امنیش دو بابم دلاخ کم کرد سیاو کردو بس وليوم آسپه راو بشیلکان عای چلی ولنه چن فرون تال دیارینی
ئیتەنافێ چەند مەزان و کۆگەم مەکێشۆ پێسا کرمێ جستە منە جوڵیە مەجوڵیۆ تا لا پوتەکێ کێشانێش ڕەنگە کێشەیە کێشۆم تاوین بڵۆ دارەرە بێ میرات و بابێم ڕاستۆ نەوی هەر مێنەت و ئازاربی کە هەز گەرەکی چ بۆ ئازارەکەیم تەمامنۆ هەر پاسە من پشیلەکەیم دمەوە پیۆ پشیلەکان ڕزگار کردێ و وەشینە قولەفڕێ کەرێنێ ئتر نەزانێنێ چۆ دنیاە خوڵا پشیلان نیەن ئایش کەرگێ ئایکی گەرەکی نیەنێ مۆزوشا جەحەنەم چون سفڵێنێ و ویشارشێن خوڵێ وەشێ کردێنێ تەنافەکەیم پێشنان ملمەرە و پوتەکەی چیر و پانمەرە هۆرشانێ قیژە و پشیلانمێ هەرماچی زریکۆ ئەڵێم واچێ هۆ حرامزارە هۆ زۆڵە بەڵام خوا ئەم جەگرتی بەرزترن چون مەزان و بەهەش مقداریەوە گۆرن هەر کەس پشیلێ فرەتەرش کوشتێبان کەرگی فرەتەرش مەگنانێ ئەڵام و پیۆ پشیلەکانمان هەر ڕێقنە بمجانێ پوتەکەی چیر و پانمەنە بێتاقەتی مەکەرەوە ئەمن و تەنافەکی پێوەرە هەر فرە پێش قورسێنمێ چیر و پانمەنە بەرشیە تەنافەکەی پسۆ دەسان و بابێم گورج گرتانێ قوڵیم شەکێ مەشەکیانە و پوتەکەی وەشینە هۆر مەشانەوە سێوەر و گۆرە جەکەرگان مەوین و قیژە و پشیلان مەژنە و تەنافەکەی مەفرۆ کۆتانی ملو پوتەکەیرە پوتەکەی جەهۆشانەی کۆتە هەرواتم تەنافەکی ئاوەستۆ بینەوە پسۆ بابێم جە پیاوەتی کۆتێنە بخوا هەناسەکەی گەرممێ دوو مەخێزۆ مڵۆوە داراون گەڵامە ڕێزۆ ئیجا بای فەنای پایی ژەبا خاخێزۆ گەڵاو نەماماون بێواڵە ڕێزۆ ئیجازاوڵی ملیۆ بڕوویانە ساون دڵگیرن دڵگیر ناحیە لارەکە ئیجاسیم لەو باوەێ هانە زڵێ خاو کەلی بەرزەڵنی کنیاجە بێ خاو بناء وشوي سو رشلا تي في هنا خدمته بروفيسور كساس جباري نوسرو ليكولر بالحال دسو جسماني كردي نما خدمتنا چن برسيار وجار استكرمي ما مسجينا وكاتت باش ديارة جلای يوم وخير ما يتاكرو سپاس گرو فرمودن که سورانیه کتان باشتر بالنسبة هورامیه که دیار خوی محض معنا کرد جنابش به هورام باش دست خوش بس فاست ما مسجين دیار پنجمین فستیوالی هورامان برای وشو لجر درشمی با پیورجی هورامان رازیا و تربو جنابه بس باش دربی و برحال ای پنج فستیوالی که بیانی کلن بیا فستیوالا چنی هور سنجنی و برحال فستیوالا تایبد من دیهای وجبینی و چه تأثیری وشا چه تأثیر کارگریش یعنی لی خلقی و لی فرهنگ و شعور طبعا مەڵبەندی ڕۆشنبیری هەورامان هەر لە سەرەتای دامەزراندنیەوە هەمیشە هەوڵی ئەوەیەدا کە خزمەت بە ناوچەی هەورامان بە تایبەتی بکات و هەروە بۆ کلتور و فەرهەنگی کوردی بەرگشتی بکات. طبعا ئەم مەڵبەندە ئێستا ئەمە پێنجەمین فیستیڤاڵێتی لەگەڵ باڵێن دوو دەستگایەک مەڵبەندی ڕۆشنبیری هەورامان و ئەوی تریشان کە پێوترێ بڵێن ماچۆگۆیان یاخود هەردووکیان لە یەکدا بۆ پێی خزمەتەکە زیاتر چرتر و پرتر بێتەوە. سەبارەت بەم پێنجەمین فیستیڤاڵە ئەوە بوو کە لە ڕۆژی یەکەمی لە ناوچەی هەورامان و لە بیارە بوو و بۆ ڕۆژی دووەم و سێمی کە ئێستا وابزانم سێم ڕۆژێتی نزیکەی نۆ لێکۆڵینەوە تایبەت بە دیالێکتی هەورامی و تایبەت بەو لێکۆڵینەوە بەو بابەتە ئەدەبیانەی کە لە ناوچەی هەوراماندا هەن لێکۆڵینەوەی باشیان لەسەر کراوە هەر ڕۆژی
6 بۆ 5 یا 5 بۆ 6 لێکۆڵینەوە سەبارەت بە کللتور و فەرهەنگی هەورامان و شعر و ئەدەبیات یا ئەو شاعرانەی کە بە هەورامی شعریان وتووە و ڕۆڵی کاریگەریان هەیە بە تایبەتی بڵێن مەولەوی یاخود باسوخوازی بێساران و چەندین شاعری تر و سەبارەت بە مێژووی هەورامان سەبارەت بە کللتور و ئەدەبیاتی هەورامان سەبارەت بەدابوو نەریتی کوردەواری هەورامان طبعاً ئەم فیستیڤالە توانین بڵێن فیستیڤالێکی گشتگیرە لە هەموو ناوچە جیاجاکانی کوردستانەوە میوان هاتون و هەروەها ئەوەی کە سیمایی کە تێیدا ئەبینرێ زیاتر لێکۆڵینەوەکان یان ڕەنگە ئێستاکە کۆمەڵێ شاعیر شعر بخوێننەوە تیاندا نزیکەی 6 بۆ 7 کەس چیرۆک و یاخود شعری هەورامی ئەخوێندنەوە ئەمەش زیاتر ئەوە ئەگەیەنێ کە مەڵبەندەکە بایەخێکی تەواو بە فەرهەنگ و بە زانستی هەورامان ئەدا و بووەتە مایەی کۆکردنەوەی هەندێک لە ماچۆگۆیان بۆ نمونە لە ناوچەکانی مازندەران واروها لە کوردستانی باکوور واروها لە کوردستانی ڕۆژ ئاوا و ڕۆژ هەڵات و باشووریش ینی ئەتوانین بڵێن ئێرە یەکانگیری بەشێکی زۆری ماچۆ گۆیانە یەکانگیری کۆکردنەوەی کۆمەڵێ نووسەر و ئەدیب لەو ناوچە جیاجیانەوە و هەمیشە خەمەکەش ئەوەیە کە ئەم دیالێکتە لە دەورانێکی مێژووییدا بە تایبەتی بەش هاورامیەکەی ئەو کەمتر لێکۆڵینەوە و دیراسە و لێکۆڵینەوەی لەسەر کراوە ئێستا لە ماوەی ئەم 5 فیستیڤالەدا ئەتوانین بڵین خەرمانێکی زۆر لە لێکۆڵینەوەی ئەدەبی و زانستی تایبەت بە کلتور و فەرهەنگ و شعری هەورامی هاتووەتە ئاراوە و ئێستا ڕێخۆشکەرێک بووە بەوەی کەوانی کە شعر بە هەورامی ئەنووسن بێن لەو ڕێ و ڕەسمە نوێگەریەکە لە شعری کوردی داهەن ئەمانش هاوشان هەندێک شاعراتونەتە پێشەوە کە ئەتوانین بڵین فەزلەکە یا ئەوەیە کە هەموو کۆڕ و فیستیڤالەکانی ئەم مەڵبەندە ڕۆشنبیری هەمویانی کۆ کردوێتەوە بێن بایەخ بە شعری هەورامی بدەن بایەخ بە ئەدەبیاتی هەورامی بدەن واروەها هەموو ئەو گۆڕانکاریانەی کە لە ئەدەبیاتە هەبووە چ لە ڕۆژهەڵات چ لە باشووری کوردستان و هەروەها ئێستا کوردەکانی ڕۆژ ئاواش و هەروەها کوردەکانی باکووریش لە خەمی ئەوەدان و بۆ ئەوەی کە بڵێن هەم پەیوەندیە کۆمەڵایەتی و پەیوەندیە زانستیەکان لەگەڵ یەکتردا ئاڵوگۆڕ بکەن و بیگۆڕنەوە بەو مەبەستەی خزمەت بەو کللتورەیە بەو فەرهەنگە دێرینە بکرێت و بینین هەندێک جار هەندێک زانیاری زیاتر لە یا هەندێک لەو کتێبانە لە ڕێگای ئەوانەوە کە نووسەر و لێکۆڵینەوەن لە دەرەوەی کوردستان هاتوون ئێستا لێکۆڵینەوەکانیان پێشکەشەکەن یان لە فیستیڤالەکانی پێشووردا پێشکەشیان کردووە و نەکەر ئەوە بڵین کە ئەمە خزمەتی دیالێکتی هەورامی یان گۆرانەکە ئەتوانی بڵین خزمەتی تەواوی هەموو دیالێکتەکانی زمانی کوردیەکە و من ئومێدم بەوەشە کەوا بڵین لە ئەنجامی ئەم کۆڕانە لە ئەنجامی ئەم یەکتری بینینان و چاوپێکەوتنانە ببێتە مایە ئەوەی کە ئەو پەیوەندی کۆمەڵایەتیە لە ڕووی زمان و لە ڕووی ئاخاوتنەوە لەیەک نزیک بنەوە تاوەکو بێ بە سەرەتایەک بۆ دامەزراندنی زمانێکی ستاندارد ئەوش بە تێکەڵ و متور بەکردنی هەموو دیالێکتەکانی زمانی کوردی ئەگەر لە قوتابخانەکانەوە دەست پێ بکرا یا ئەگەر دەسەڵات ڕێگەی ئەوە بدات کەوا بتوانێت لە پێناو دروستکردنی زمانێکی ستانداردا بۆ سەر تاسەری کوردستان دروست بێ و کە زمانیش وەکو فاکتەرێکی گرنگی نەتەوە یا وەکو فاکتەرێکی گرنگی دامەزراندنی دەوڵەت ڕۆڵی خۆی ئەبێ لە هەم لە پەیوەندی کۆمەڵایەتی هەم لە یەکتری نزیک بوونەوە هەم لە سەقامگیربوونی دەوڵەتێکی سەرتاسەری هەموو کوردستان. وڵیانە نەشارێکم بوانون و خاترێەوە واقعیەوە تاڵ جەزەمان و کیمیاباران و هەڵەبجەی مەگەڵون و زمانی هەڵەبجە کیمیاباران کریا مردمی ئاوارە بیێ ئەومێ ڕۆ و پاوە جەمە سیر و سیروانیەنە و نۆسوڵێنە وێردەبێنێ ژەنێوە جوانە زۆڕێەوە ساواڵە
باوشی شۆمەوە هەرچی کەس و کارشەم کوشیان وێژ منێنە ئازە ڕۆساواڵە سەر و پردە و دواوی و مۆزۆش لێ سیروانی وتی تۆش بڕۆ با تۆش نەمێنی تەنیا کۆرپەکەی ڕووی سەرزەمینی ئینەمە وات کە پیرزەمینەوە زەهنی تابۆ پەیوەنەوە شعرێکی باوشی کەرۆ با کۆرپەلە و شعرەکانم مەمە و تۆ نەگۆ ششکەر و بێبابە چەبێم کردێوە ئەڵام بێ پیای وە پیانە هەرچەند قژێش گێسێ وردێ ورازێنێ هەرچەند سینێش سینەشە نەخنیکیای بێنێ و گۆنای شەرمە و کناچڵێ ئەورێنێ ویر خەتە و سوێڵانش بێ پەرچین تا دەست نەکنۆ فکر و دزی جازیەتی وێرەگانە و تەرس و لەرز و کناچڵەباریش نمە باڵام کرد و ئاڵە ورد تاویاوە هەزار تەقەڵێ دەتمەنێ سێپا کۆڵەکێژی وای بێ هەڵی زەژەنێ بژنیە کەرێ کەرە کەلانێ پەیسەر و ئاڵفەجەڕانێ تێرش شەنە بوەرانێ شکر و خوای کەرانێ هەڵی زەکەڕێ دڵش نەکەرێ پێچەوانە و ئاهی سەردیش هەناسەش گەرم بێ هەڵیزە یەخ بە قوروان و سەلاقە و چرکێوە وزەی گیانیش باوشی کەرۆ تامەزرۆنان با مێخەک و سمڵ و سخمێڵ هەناسە دڵان هەناسەیمۆ دڵتەنگیم ئن و وێرەگەیەن سەعاتە پسە خەڵک و ئارۆی نیمە شەوژ ئاڵۆچنان دەلاقەیرە و جەمانگێ خانەگمانەنە باوشی کەرۆ دڵم پەڕەن مەپەرسە بچی گەرەک من تێر بگرە و تا ساڕێژبێی 36 ساڵێ زامەکانم تا ویرۆشیەی 34 ساڵێ مەینەتانڵ چەڵەمێ سینێ من مەتڵیشیۆ دڵم کەوتەن تەنگەلای وە کپ و تاریک پێسە و قەورە و شەهیرێ وە جوانە مرگی هەر کەس خاترەش گەرەکەن تێر خاکش مەشێلۆرە ئاوی هەڵسیم نەشۆرۆرە ئاخۆ ئاوی ڕۆشنایەنە ئێمە چکۆ ڕۆشنایی چکۆ خیاڵمەم بلو تا باوشە و عمەر خاوەری تا بشوارم سینەی شەرە و نەڵۆم دەسوو بێگانەیۆ دەنگ و پوتینیان کنالەیل سیاچەمانەیە لای کناچڵێوە سوور و سنجە هەڵسێوە سەر و گۆنای شۆ وشکە بێ و قەڵ و سەوزە و گجیەکەی شۆ هیچ گوڵێوە سەوز نەویە بێ تۆ واچی سرە مەرگەنە دەسە بڕیا کەش بێ خرخاڵ چۆپی ونی نشکێشا بۆ وێنێ زەماوەند نەوکێنێ وای دەینێ دەس و ئاسمانی و سەر و پردە و دوئاوی و جا ئاسمان و سەرە و چیری تەنیا باسۆڵەی هەڵەبجەی واتە کنێش و چڕێ ئەلا لێگیان شەو هەفتێم پەی گێرە و نامێم بنیە هیوا واچی سیروان ئاسانیە نیلی کەرەوە خیاڵمەم بلو تا گەرمیان چند قەورسانێ ڕامەنێنە ڕوتەنان ڕوت جەنگەن سرم خەریکێنێ بە زۆر مەمێن مەشوارانێ تا باڵخە بوو ئاخۆ دادێم هیزی شەوێ چێردەستشان و باڵەش گرتەی خیاڵمەم بلو تا دلێ سکەڵ و دارستانی تا گیان کەنشت و دار بەلووی تا خەڵوەت و شاعرێوە تەک و تەنیای شەمەی بێنە بە هەسارە و کیلەش بەرزەنە عەداڵەت باکەینێنە ئازاڵی ئەسپەردەنمەوە بازە بابلو ڕوە وڵاتێک کە مەخلۆقش بە هەڵسە و باخی دیمشۆریەی سۆحانی زوو غوسڵگێرۆ هەزار سیروانێ نەپشۆرەش دەس و پەنجەش و نیش چۆمە چۆڕیۆرە تاریخ هەر کەس پەرساش واچە لوا سەرە و چیری خیاڵمەن سەرە و کوی بڵەونەوەر
مواچان خوڵا جەبەرزای و نزیکتەرن نزیکتەر جەڕەگ و ملی دەسەی بوز و دەور و ملیم دەسێوە چیر و کەمەریم بێتە نافە و بێچەم بڵنێ واچی خوڵا بەی پیریم و کێشم تا سەر تا پۆپە و پلورە وارانێ باوشی کەرۆ دامنەڵ هێشتایی بۆ شۆت و ئازاوی مەڵۆ دامنەڵ هێشتایی بۆ شۆت و ئازاوی مەڵۆ پێشکەشتە ئەو دکتۆری چاکە بەڵکۆن بێکاتی مارەوە بەڵکۆن بێکاتی مارەوە بەڵکۆن بێکاتی مارەوە بەڵکۆن بێکاتی مارەوە بەرزی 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 مۆخی ئەسخان و دیارێ مۆخی ئەسخان و دیارێ وەمەگی کە حیلێ دنیا بۆ شێت و هارێ عالم بۆ شێت و هارێ عالم بۆ شێت و هارێ عالم باشی تو هره هری هیدالی بیدا من هیدالی بیدا وی هیدالی بیدا والله پام بکوتوه باور پام بکوتوه البر بیرادس والله بلی موتوه مار مخربی مار مخربی خوشو دنوه درب عاشق به هوری لرب آدو گتری چاکه افزانه چه آزارب افزانه چه آزارب افزانه چه آزارب افزانه چه آزارب خوشوی نشونه عزیز باتش گاو من شوی نشونه والله باتش گاو جامیانه و من عزیز خانه گاو وی خانه گاو وی خانه گاو من خانه گاو نشوي قلبك وساني ما تخوما لكوي قلبك وساني ما تخوما لكوي ما تخوما لكوي ما تخوما لكوي ويقوش واركو ينقوش واركو ويجاقوش أبيزان ويجاقوش أبيزان فخوفا إزنامل ويمن قهلام رزا ويخوفا إزنامل ويمن قهلام رزا ويمن قهلام رزا من قهلام رزا ويشاون مررو ويشاون مررو ويشتري من نالي ويشتري من نالي أي سوي نقاي ويلو جيكالي أي سوي نقاي والله هلو جيكالي أمن هلو جيكالي والله هلو جيكالي جا وشاوي سري من وشاوي سري جاكون حوال الأطفال من وشره وهدشي قيالا وي دشي قيالا وي دشي قيالا قيالا خازق منه لك يادي لا داليزي لبالي من قريانه وطايا في المسكمي دواني كليلي بابا مرو وشاده لاريتو بيوكح بيوفا صك وميلي باريتو صك وميلي بابەتەکە من شیعرێنی یەکەم شاماچۆ دەرمان و دەردا ناماوەی خۆتۆ بە منت دوات گێڵووە وەڵێ واڕیایی گەڵا سەوز و درەختەکە وەڵێ ئامای یەکەم نۆبەرە و هەورەکە وەڵێ یاوای هیچ هەنارێەوە باخەکە هەتا پاسە گومانیم بەرد وەڵێ ئانەی ئەلام گەلەنێ بە باریە شۆتۆ گێڵوە تۆ گێڵیوە بەڵام سەد حەیف پێسە بینی دەرە و زەڵمی لوایت بێ و ئامای تۆ نەبێ گەڵا ڕەنگە و قژە زەردەکا و تۆش نەبێ بەڵام بە نامای تۆ گێرتەش هەوری گوێژ نەگێرد ئاسمانۆ مەراق و وێش پێسە هەرسەکا و من متەش هەناردارۆ پێسە شعرێم داخیل وایتە نەتەقاوێ گەڵاڕیکیشە چیلاوێ تۆم و وێش بە جۆگی کیاستەن دەرمان و دەردا ناماوێ دەرمان و دەردا ناماوێ
شعری دووەمە بە نامێ کاسی من و بێدەنگی تۆ. من پێسە بەقێوە مەردا و دڵەکەوتویچ پێسە چێڵێ یاگی وێشنە نەچڵاکیارێ بنکاچەکێچ تەنیا جارێ فیر و فجووق و من نەبیێ هەر پێسە ماساوێ مەردا و گومە و دڵیت هەرمەنەنە و زیقاوڵێ گۆشە و ئاوە و قەڵوەزەکایچ هەڵسە و غەمی پێی چۆڵبیەی گومە ئاوێشانەم تەرێ گۆڵەکی گرد وشکی بیێ بێ ئانەیە ئینجانێەوە وێشکێشەوە مشتێ خوڵە و زیادی دڵێش مجۆ پێی گێڵنایە و ڕنگ و بێوە هەنارەکێ وەڵێ ئانەی نەگوڵکەرا هەراڵەکەشا کەوتەرێ بێ ئانەیە تووتڕکەکێ ئاخێ هامسایی هورکێشا و هێلیانە و قشقێڕاتێک بە گرد و یادەوەریەکاچم مەردێ بێ ئانەیە خاکەوەرێ خێرامای جەلاشەی پڕوکیای شاکەرۆ ئەرێ ئانە تۆ جەکام خاک و کام وڵات و بێهستی وەسەرت زیندەن کە ئەپێسە بیێڕیشەنی پڕکێشەنی تەنیا مارێ دلێ خاکی تەنەهۆرکەرا. شعرە یەرەمە واران واران وارێ و جۆگەلەکێ وەرم و پلورا ئەژنەوێنێ چۆڕەچۆڕ و پاسارەکە خۆرپە خۆرپێ بە دڵ و دیواری وزێنێ منیش بە خەم و دڵیمۆ بۆ وارانی و تۆزە و هامنی و پاییز و ئومێدی و بە فەقیانە و شیعرەکامۆ گردی ڕۆ و دەرەی بەرێنێ واران هەرمانە وێش کردێ تۆزە و کەشی و خوڵە و بانی و گردش پەید لێ دەرەی بەردێ چی تا ئیسە واران و هەرسە و هەردووی چەمێ ئومێد و من خەم و دڵ و کەلاوەکا و هەورامانیش لا نەبەردێ خەم و دڵ و کەلاوەکا و هەورامانیش لا نەبەردێ. دەستاوەژ وەی خدەنگە تۆ زامم هون کەرۆ مەحاڵم ڕۆحەم وەی سەحەر بەرۆ خۆ تۆ فەرما بیت من دۆستیم کردن دۆستمە بۆ دایم دڵان وەش کەرۆ ڕۆژە قیامەت دەینم وەگەردەن تۆم وەبیر ناچۆ مەگەر و مەردەن گاه و گاه بێنەی ئاهوی سەر کەلان سمکۆڵانشن جەسەڕا و کۆڵان مەبیوە بایز هەرزە و نیهاڵان دینە دەروێشان بە چۆن وەتاڵان پێشە تۆ دایم هەناسە سەردەن تۆم جەیاد ناچۆ مەگەر وە مەردەن مەئیس و دنیا دنیا تاڵان خۆم من بێنەی هەتی و دوورە ماڵان خۆم کۆڵەکەی بێناز پشتەی داڵان خۆم دیرۆدەی مێنێت مانگ و ساڵان خۆم عەقڵ و فام و بیر گرد لە لام بردەن هەر تۆم هانە هیر تاوەڕۆی مردن شوخێ چەنیوێت دەم پڕ وە شەڕ بووە بەڵام پەی ناکەس لەفزت شەکەر بووە شوڵەت ستارەی زوهرە و قەمەر بووە باغ و باغاتت پڕ وە سەمەر بووە خوا من ڕەحم کەی ڕەحمت پەسەندەن تۆم ژەویر ناچۆ مەگەر و مەردەن بێمروەتیەکەی وێت بوو شەوانە بەندەی کرد وێڵ و دەری و دێوانە ئەر دنیا سەرجەم ببۆ وێرانە ببۆوە تەختە سارای زەمانە ئەی قەرەپەی تۆ ئایرم گردن تۆم جەبیر ناچۆ مەگەر و مەردەن تەختە جەمشید هەم تەخت و سلەیمان لە شێر حکم بۆ ئینس و باڵداران گر بدوەنەوە دەست ئەحمەد باجەڵان ئەوسان نمار زۆر ناز خەرامان من پێی ڕۆژگار وەسیەتم کردن تۆم جەهیر ناچۆ مەگەر و مەردەن گێڵە و ئەسپ و زین گشت مڵکە من بۆ قازی و پادشا و تەخشتە دەخ کۆ مڵکە بنکوێرە دیاری و خەڵات بۆ ڕۆحم پەروانەی دووری باڵات بۆ ئەگەر وەسڵ تۆم وەی قەبەر بردەن هەر تۆم هانە هیر تاوەڕێی مردن شیر جەمەشکە بۆ پەنجەی زەڕ وەسەر مرجە دەریا بۆ مەلوە دەشت و دەر هەتا بمانەوە جە دنیا بەشەر وێت ریاد ڕسی هەروێت تاجە سەر دڵبێن وە وارز فەرهاد کەوکەن تۆم جەبیر ناچۆ مەگەر وە مردن بایتر بەس بۆ داد و سکاڵام غەمە حەڵقەی غەم بڕیان وە باڵام خەڵات باڵات بووە بەغدا و میسر و شام و یادم کەرۆ ئەی ئاهوی سەرسام وریە زاسادەی ئەرمەیلت مەیلەن تاوەڕۆی مردن دەروونم کەیلەن زۆر سپاس. ئەم کاتتان باش
خۆشحاڵین کە لە دوا ڕۆژی فستیڤاڵە هەندێک قسە و باس بکەین و بەوەش کۆتایی بە بەرگەکانی فستیڤاڵ بێنین. هەمان کات پێمان ناخۆشەکە لە کۆمەڵی ئازیز و خۆشەویست دا ئەبڕین کە ئەوە سێ ڕۆژە پێکەوەین هەناسە ڕۆشنبیریەکانمان تێکەڵ یەکترە بن بیرۆڕا گۆڕینەوە هەندێک جار تەباین هەندێک جار ناتەباین ئەوەش جوانیەکانی ڕۆشنبیری دەرەخات. دیارە ڕۆشنبیری ناسنامەی هەموو گەل و نەتەوە و پێکهاتە کۆمەڵایەتە جیاوازەکان لە سەرانسەری دنیا. هەر نەتەوەیەک خاوەنی ڕۆشنبیری خۆی نەبێ ناسنامەی نەتەوەیی ئەکەوێتە ژێر پرسیارەوە و ناتوانێت مەرجەکانی بە نەتەوە بوون لە خۆیان کۆ بکاتەوە. لەبەرەوە پەیامی ڕۆشنبیری پەیامێکی زۆر گەورە و مەزنە و ئەرکی ڕۆشنبیران هەر لەو کاتەوە دەزەدەنە قەڵەمەکانیان هەتا ئەو ڕۆژەی دەچنە ژێر گەڵ پەیامێکی گەورەیە پەیامێکی زۆر زۆر زەحمەت کێشانەیە بەڵام مێژوو دروست دەکە. گرنگەوەیە ڕۆشنبیر مێژوو دروست دەکە. هەموو کەسێ ناتوانێت مێژوو دروستکە. ملیاردەها کەس لەسەر گۆی ئەم زەویە ئەژین لە نێوان ژیان و مردنیانە بەدەسەڵاتدار و بێدەسەڵات و حکومڕان و نازانم ئازا و هەر چۆنێک ببن پارەدار بێ پارە کاتێک کە دەمرن ئەو مێژووی ڕۆشنبیر دروستیەکە ئەوان ناتوانن دروستیکە. کەسێک کە خاوەندی ملیاردەها دۆلار بێ کە ئەمرێت تەنها سەروەتەکەی بە پارە بەدرا و بەجێڵێ. بەڵام ڕۆشنبیر سەروەت بۆ نەتەوەیەک بۆ گەلێک بۆ پێکاتەیەکی کۆمەڵایەتی بەجێڵێ کە هەزاران ساڵ دوای مردنی خۆی هەمیشە یادی لێکرێتەوە ڕێز لە بەرهەمەکانی گیرێ. ڕۆشنبیری گرنگی گەشەکردنی بە مەدەنی بوونی کۆمەڵ دەدات. هەرگیز پڕبوونی گیرفانەکان بەرزبوونەوەی قەسرەکان بەرزبوونەوەی مۆدلی ئۆتۆمبیلەکان نەیانتوانیوە وا بکەن کە مرۆڤ لە چەمکە ڕۆحیەت دواکەوتووەکان داببڕێ. بەڵام ڕۆشنبیری دیاردەیەکە کە توانیوێتی پاشەکشێ بەو چەمکانە بکە لای خەڵکانی ڕۆشنبیر یان خەڵکانی دۆستی ڕۆشنبیری. کۆمەڵگەیەک وەکو کۆمەڵگەی یابان لە ڕووی گەشەکردنی تەکنۆلۆژیەوە لە ترۆ بگدان ئەوە تا بۆ هەموو شوێنە بۆ هەر شوێنە سێرەکەی نووسراوە مەید ئین جاپان بەڵام تا ئێستا کۆمەڵەیەکی دواکەوتون لە ڕووی بە مەدەنی بوونەوە. ناتوانانی ناوی خەڵکی یابان بنەی بە خەڵکێکی مەدەنی لەبەرەوەی تا ئێستا ژن لای ئەوان بە پلەی دوودێ و ئیمپراتۆرەکەشیان بە کوڕی خوازانن کە ئیتر ئەمە دواکەوترین ئەرزشی ڕۆحیە. دواکەوترین ئەرزشی ڕۆحیە تۆ کەسێ بە کوڕی خوا بزانی. هندەکان ئەوە تا ئێستا شەڕ لەگەڵ ئەستێرەوە کرد ئەخبار سناعی و نازام ئەتۆم و چی و چی بەڵام ئەشی بینین تا ئێستا لە ڕووی قیەمی ڕۆحیەوە بەردێک دەپەرستن کە خۆیان دروستیەکە. خۆیان بەدەستی خۆیان دایە تاشن و ئەیپەرستن چارەنووسی خۆیانە دەنە دەست بەردێک. لەبەر ئەوە بە مەدەنی بوونی کۆمەڵگا لە ڕێی گەشەکردنی ئاستی ڕۆشنبیری خەڵکەوەیە لە ناو دیاردە ڕۆشنبیریەکانە وەکو هونەر ئەدەب فەلسەفە دابوونەریتی کۆمەڵ تەنانەت ئایدۆلۆژیاش کە ئەویش چەمکێکە لە چەمکەکانی ڕۆشنبیری. داخەکەم ئێمەی کورد زۆر شتمان بە سەقەت وەرگرتووە هەر واش بە سەقەتی سەری ڕۆشنبیری خۆمانەکەی. سێرەکەی تا ئێستا ئایدۆلۆژیا دەیەوێت لە تۆ هەموو پانتایەکان کۆنتڕۆڵ بکە. هەرچی لە خزمەتی ئەوانە بێ لەوانەیە هەر باکیشی پێی نەبێ. ئەوەی کە لە خزمەتی خۆیان بێ ئەگەر خراپیش بێ داعمیەکە و هەموو زەمینەکانی بۆ بەرفراوان دەکات. ئەگەر بۆتان باسکەم ئەم فستیڤاڵە چۆن بڕێوە چووە و چۆن توانراوە ئەو بودجەی بۆ کۆ بکرێتەوە تەکید پێمەڵێن خوا یارمەتیتان بە تەکید پێمەڵێن بشو درێژن کە ئەتوانن شتی وا بکەن. بەدەر لەوەی تۆ لە کایەکە ئیژەکەی خزمەتی خەڵگەکەی وەکو ئەو دارەی کە بەردی تێگرن و ئەو سێوەگرێت خەڵک بەردەگرنە سێو بەڵام دارسێوەکە سێویان بۆ فڕێدا ڕۆشنبیر وایە ئەبی بە شوێنی ناوناتۆرە ئەبی بە شوێنی گلەی و گازندە ئەبی بە شوێنی قسە هەمووشی تەحەملەکەی ئەمەش تەحەملەکەی هێشتا ئاستەنگی بۆ دروستەکرد هێشتا ئاستەنگ لەبەرتە. زۆر جار باجی ئەمەمان داوە زۆر کەڕەت باجی ئەمەمان داوە دواباجی ڕۆژی جومعە بوو دواباج کە دامان ڕۆژی جومعە بوو ڕوبەڕووی خەڵکێک وەستاوین کە لە ئاستی باڵا بووە خزممان بۆ کەسمان بووە
ڕوبەڕووی وەستاوین پێمان وتوە دەبێت کاری فستیڤاڵ وا بچێ بەڕێوە ئەو پێ باش نەبووە وا بچێ بەڕێوە بە هەر حاڵیانی ئێمە دەبێ بزانین پەیامێکی گەورەمان لەسرە زۆر جار ماندووە بین بەڵام ئایا کۆڵدان بۆ ڕۆشنبیر هاتووە من ئەڵێم نەخێر بەش بە حاڵی خۆمان کۆڵدان لەو کاتەیە کە ئەمرین ئیتر ئەو کاتە کۆڵت پێدراوەتەوە و حیاتت لە سندراوەتەوە لەبەرەوە من خوازیارم لە هەموو براو خوشکان ئەوانەی لە کایەی ڕۆشنبیری و معریفەی شەکەن قەت ماندوو نەبن و قەت هەوڵی ئەوەش نەدەن قەڵەمەکەیان هی خەڵک بێ قەڵەم هی خۆت بێ بەڵام بۆ خەڵک بێ ئەمەیە پەیام تۆ قەڵەمەکەت هی خۆت بێ بەڵام بەرهەمەکەت بۆ خەڵک بێ نەک خەڵک خاوەنی قەڵەمەکەت بێ چونکە ئەویان ئەبی بە قەڵەمێکی کرێگرتە کە هیچ ناتوانی بکەی بۆ مجتەمع دستۆفسکی ڕەحمەتی لێ بێ کاتێک کە پیر بوو بەرەو زیندانی سیبریا بەڕێکخرا بەرەو منفاکەی سیبریا تەمەنی 63 ساڵ بوو بەرەو ئەوێ 12 ساڵیش حکم درا بەسەریا دستۆفسکی ئەڵێ من کە چوومە ئەوێ بێهێسترین کەس بوو ئەگەر ئەوەی کتێبی ذکريات في بيت موتى خوێند بێتەوە ئەزانێ ئەڵێ من بێهێزترین کەس بووم لەناو زیندان لەناو زیندانە پێوەر هێز بوو هێز کێ دەست و باس و هەبوایە ئەوە حکمیە کرد ئەڵێ بەڵام توانیم وا بکەم بە بەهێزترین کەسی ئەوێ کە ئامادە بوو بە کۆپیکێک زەلام بکوژێ توانیم وا بیگۆڕم دوای 3 ساڵ خۆی کرد بە قوربانی کاتێ بە گشت جەلادەکات چوە تەعزیبێکی سەجینێکیەدا خۆی کرد بە قوربانی حەل لە ناو ساحەی سزمەکە ئەمەیە پەیامی ڕۆشنبیر بەڕێزە من زۆر داوای لە بردونەکەم لە هەر کەم و کوڕێ بوو بێ لە ڕووی میوانداریەوە لە ڕووی یعنی نەمانتوانی بە پێی پێویست بە تەنگتانەوە بین ئێمە هەمیشە ماڵمان کراوەیە بەڵام زۆر لە برادەران پیان باش بووە خۆیان لە میوانخانە بن ئەگینا بەڕاستی ماڵمان کراوەیە بۆ هەر هەمووی ئەگەر شتێک بوو بێ نەمانتوانی بێ وەکو پێویست بەدەم خەڵکەوە بچین داخەکەم توانا نەبووە گیرفانەکە ئەوەی تیان نەبووە ئەگینا حەزمانە کرد زۆر لەوە باشتر بە تەنگەوە بین و ئێمەش خۆمان خەڵکێکین ئەبێ بزانین چی ئەەکەین چونکە زۆر کەس هەیە ئەهمیەتی ڕۆشنبیری لە ناو ئەم پێکاتەیە نازانێ و ئەگەر بیشی زانێ ئەوێ خەفەیکە ئەگەر بۆشی خەفە ناکرێ ئەوێ دژایەتی بکە لەبەرەوەی من لەم سنگەرە کارەکەین ئێمە بەڵام سەنگەر بە شەڕ ناوە باوی نەما ئێمە بە قسە و بە دیالۆگ لە ڕێی کولتورەوە قسەکەین و بەوەش ئەمانەیە خۆمان بسێلمێنین کە بەڕاستی سەرچاوەکەی زۆر سپاس ماندووم کردن داوای لەبردونەکەم لە هەر کەم و کوڕێکە هەمان بوو بێ بەخێر بن بەسەر وینەران و وەشەویست و بەرنامە و ئورومونی جەڕۆژەڵاتیویەوە پیجرامەمێ کۆتایی پەنجەمین فستیڤاڵ و هەورامانی چێر و نامۆ بە پێوەرە ژیوەی هەورامان ڕازیاوەتر بوو ئانەکی یاگۆ ئاماژەوێکی فستیڤالە بەشداری هونەرمەندە هۆرامی گووەکە و ماچۆ گووەکە و ڕۆژهەڵاتی بێ دیارە هۆرامی گووەکە و مازندەرانیش هەریانێت بە ئێران و بەگردیەوە واچمێش و هۆرامی واچەکە و باجەڵانی و زەنگەنێ و زازایەکە ئالیز یاگۆ ئاماژێنە بەڵام داخەگرانە نەبیەی و ئیجازە نەدەی بە ڕۆشنفکری و ڕۆشنڤیری و ئیجازۆ دەرفەتی و بڵاوبیەی بعضی هەرمانە و بعضی هەرمانە فکریە و ڕۆشنفکریە ئەدەبیە جا کوردستان ڕۆژهەڵاتیانە مەجبور شاکردن مێ کێ ئێمە پەنابارمێ بە ئی جۆرە فستیڤاڵە هەرچن یاگۆ شانازیمانە هیوادارانە ئی بەرنامە بەدڵچاویە بۆ دیسان هاوڕاوە گیانەی نووساوەنیە دیسان هاوڕاوە گیانەی نووساوەنیە بالمیوێ سەیران لە گیان بەیکوساوەنیە بالمیوێ سەیران لە گیان بەرزوو داوەڵاوەنیە پێکەسیوە خەوەساوە یان کەشوکۆسەوەڵان لێە چەنی دۆستکەیروە یان سەیری گۆراوەڵان لێە چەنی دۆستکەیروە یان سەیری گۆراوەڵان لێە گوڵەن گوڵیە